دکتۆر گەلەک سوپاس دیسە جێمان لێ بوو کێشە هەیە لە پەنجەمور، بەڵام من دەمەوێت بچمە ئەسلی مەوزوعەکە کە هەم ئامێری ئەلکترۆنیە هەم پەنجەمورە. باشە ئەوە هەر لە عێراق چەندین ساڵە ئەم شتە هەیە، لە وڵاتان چ پرۆسەیەک هەیە بۆ دەنگدان؟ ئەمەیان شێوازێکی پێشکەوتووە یان هەیە پێشکەوتووتر بەڵام لێرە بەکار نەهاتووە؟ بەڵێ. یان هەتا ئەوەش بکەمە پرسیار دکتۆر، یانێ بۆ مەرەکەب هەبی دوای ئەوەی کە دەنگت داخۆ دیارە و ئەلکترۆنیە بوو پەنجە لە ناو مەرەکەب دانێی؟ بەڵێ تەبعەن پرسیارەکان زۆر لە جێی خۆیتن، هەردوو بەشی پرسیارەکە. بەعام بە گشتی لە وڵاتانی جیهان دوو شێواز لە بڵێم هەڵبژاردنەکە پیادە دەکرێت، شێوازی دەستی و شێوازی ئەلکترۆنی. و مەرج نییە بۆ نمونە ئەگەر هاتوو شێوازی ئەلکترۆنی پیادە کرا ئەمە هەڵبژاردنێکی زۆر زۆر دروستە و کێشە و نییە و گرفتی هەیە و هەموو دەنگدەرێک دەتوانن دەنگ بدەن و یاخود ئەم وڵاتە وڵاتێکی زۆر زۆر پێشکەوتووە، ئەمە مەرج نییە. زۆر وڵاتمان هەیە وڵاتی زۆر گەورەن زۆر پێشکەوتوون لە جیهان، بۆ نمونە بەریتانیا تاوەکو ئێستا پرۆسەی ئەلکترۆنی لە وڵاتە بەڕێوە ناچێت و جارێک هەوڵیان دا، پێم وابوو لە ساڵی 2007 بوو، بەڵام پاشەکشەیان کرد لە پرۆسە ئەلکترۆنیەکە. بەڕاستی من بەدواداچوونم کردووە، هۆکاری سەرەکی پاشگەزبوونەوە نەک تەنیا لە بەریتانیا، لە هۆڵەندە و لە زۆر وڵاتی تریش ئەوەیە لە خەرق دەترسێن، لە دەستێوەردان دەترسێن لە ڕێگەی ئەلکترۆنیەوە، یانی هەتاوەکو ئێستاشی لەگەڵدا بێت، ئەمە لە مەسادڕەکان باسکرایە، دەرچوونی ترەمپ وەکو سەرۆکی ئەمریکا تاوەکو ئێستا نیشانەی پرسیاری لەسەرە، یانی قسە لەسەر ئەوە دەکرێت کە سیستەمەکە دەستێوەردانی تێدا کرابێت، دەستێوەردانی دەرەکی. دەرەکی بەڵێ بە تەئکید. یانی لەوە گەورەترە کە بە دەست. بەڵێ بە تەئکید ئەم دەستێوەردانە هەم لەسەر ئاستی دەرەکی دەکرێت و هەم لەسەر ئاستی ناوخۆش دەکرێت و وەسائلیش زۆرە بەڕاستی، یانی لەم دەستێوەردانە هەرچەندە ئەمە با گومان دروست نەکەین لەسەر ئەو پرۆسەیە، چونکی ئەوەی کە دیارە تاوەکو ئێستا و بەگوێرەی ئەو ڕێکارانەی کە کۆمیسیۆنی عێراق دەریکردوون وا پێتەچێت پرۆسەکە وەکو خۆی بڕوات بە بێ کێشە بڕوات مەسەلەن. ئینجا بەڕاستی ئەمە یەکێک لە گرفتەکانە ئەوەی کە باسیان کرد گرفتی پەنجەمۆر، یانی ئەمە گرفتی کۆمیسیۆنی عێراقە، ئەمە تەنها لە پارێزگاکانی هەرێمی کوردستان نییە بەڵام لە عێراقیش وایە، بەس بە نسبەی زیاتر لێرە وایە. پرسیارەکە ئەوەیە بەڕاستی بە نسبەی زۆر زیاتر لێرە لە پارێزگاکانی هەرێمی کوردستان ئەوە هەیە و ئەوەی لە بنکەی ڕاژان ئاماژەی پێکرا. دکتۆر ئەوە ڕەنگە خەڵکیش بپرسێ بەراورد بە چ سەرچاوەیەک کێشەکان لە هەرێمی کوردستان زیاتر، مەبەستم لە دەنگدانەکانە مەسەلەن ئینجا ئەمە بەڕاستی لەگەڵ ئەوانەی عێراق. ئەمە نازاندرێت، ئەمە نازاندرێت، ئەمە دەبی بەدواداچوونی بۆ بکرێت. بەڵام من ئەوەی بیزانم بە تایبەتی سەرۆکایەتی هەرێمی کوردستان هەندێک لە پارتە سیاسیەکان زۆر مهتەم بوون بەم کێشەیە و کتابیش کرا بۆ بەغدا بۆ ئەوەی چارەسەر بکرێت و هەوڵیش درا، بەڵام بەڕاستی نسبەیەکی زۆر کەم لەم کێشەیە چارەسەر کرا. ئێستا ئەوەی بنکەی ڕاژان باسیان کرد با باس ئەوە بکەم، مەسەلەن دەڵێ لە هەر بنکەیەک لە هەر وێستگەیەک 2 هەتا 3، ئەمە تەبیعیە، ئەمە پێی ناوترێت کێشەی پەنجەمۆر، چونکی نسبەیەک داندراوە نسبەی 5%، ئەمە لە چوارچێوەی ئەم ڕێژە ئەم 5%ە ئەمە دەبێت بەڕێوە بکرێت. ئێستا لەوێ دەبێت کۆمیسیۆنەکانی فەرمانبەرانی کۆمیسیۆن ئەم بابەتیان چارەسەر کردبێت و ئەمە بەڕێ کرابێت. بەڵام و ئەو نسبەیەش کە داندراوە بۆ ئەم حالەتانەیە، مەسەلەن دەبینی یەکێک کێشەی نەبووە ئەوها پەنجە مۆری ناخوێندرێتەوە ئەوانە، بەڵام بەڕاستی ئەوەی کە هەیە زۆر لەوە زیاترە و بەو نسبەیە چارەسەر نابێت. نسبەی 10%ی لۆ دابنی، 15%ی بۆ دابنی، ئەمجا چارەسەر نابێت، کە ئەمەش ناکرێت مەسەلەن ئەو نسبەیە دابنرێت. بۆیە دەبێت کۆمیسیۆنی عێراق لە داهاتوو ئەم کێشەیە چارەسەر بکات. باشترین چارەسەر چییە دکتۆر؟ دەبێت میکانیزمی بۆ بدۆزێتەوە. بەڕاستی مەسەلەن یەکێک لە بژاردەکان بەڵام نەیگرتە بەر بۆ کۆمیسیۆنی عێراق کە خرابووە ڕوو و گفتوگۆیان لەسەری کردبوو، ئەوە بوو کە محەتەیەک وێستگەیەکی تایبەت بەمانە بکرێتەوە لە هەر بنکەیەکی دەنگدان، وێستگەیەکی تایبەت بکرێتەوە ئەوانەی کە پەنجەمۆریان ناخوێندرێتەوە، چی بەڕاستی ئەمە ژمارەیەکی زۆرە، بەڵام ئەمە لە نەتیجا وەرنەگیرا، ئەم پێشنیارە وەرنەگیرا، بۆیە هەوڵیاندا چارەسەر بکەن، بەس چارەسەرەکە وەکو گوتم بۆ نسبەیەکی زۆر زۆر کەم بوو و گرفتەکە ئەوەیە مەسەلەن ئەگەر 10 جاری تریش ئەم دەنگدەرە بڕوات بۆ لای کۆمسیۆن و هەوڵی پرۆسەی بایۆمەتری بدات، لەبەر ئەوەی پەنجەکەی پەنجەمۆرەکەی وەرناگیرێت، لەبەر ئەوەی یا ئەوە تەیە نەخۆشە هەمانە مەسەلەن سەبەبەکە و بالفعلیش وایە، یاخود ئەوەیە بەتەمەنە. یاخود ئەوێ پیشەکەی ڕۆڵ دەبینێت هەندێک جار کاسبکارە مەسەلەن دەبینی ئەمانە ڕۆڵ دەبینن لۆ ئەوەی کە ئەگەر دەیان جاریش ئەم دەنگدەرە بڕواتەوە ئەم کێشەیە هەر بەردەوام دەبێت بۆیە بەڕاستی و ئەمە بە گوێرەی یاسا ئەمە حەقی دەنگدانیشی هەیە ئەم دەنگدەرە ناکرێت مەسەلەن دەنگدەرێک بێت بۆ نمونە کاتژمێر دووی دوای نیوەڕۆ دکتۆر وەڵا بەشی بڵێن دووەم. ئەمە ئەمە مەسەلەن نزبەی 5% تەواو بوو ئەمە مافی دەنگدانی پێ نادرێت. بەشی دووەم دوای هاوکارانم وەردەگرم چونکە لە شوێنی جیاواز ئەوانیش لەسەر هێڵن. مەرەکەب بۆ ئەوەی دوای کە دەنگت دا لە ناو مەرەکەب دانێ وڵا پەنجەم شین بوویتەوە بۆ ئەوەی هەموو خەڵک بزانێ یان بۆ ئەوەی کۆمیسیۆنیش بزانێ دەنگم داوە ئەو مەوزوع چیە لە وڵاتان هەیە یان ئەوە تا لێرە سیقە نییە؟ بەڵێ ئینجا ئەمە بەڕاستی ڕێکارێکە ڕێکارێکە داندراوە بۆ ئەوەی دڵنیا ببینەوە بەڵێ ئەم دەنگدەرە دەنگی داوە ئەم دەنگدەرە دەنگی داوە بەڵام ئەمە زیاتر لە بڵێن هەڵبژاردنی یەدەوی ئەوەی کە ئەلکترۆنی لێرەدا تێبینیەکەی جەنابت دروستە یعنی لە جێگەی خۆیەتی بۆ نمونە چونکی ئەوەشمان لەبیر نەچێت ئەو مەرەکەبە هەرچەند مەوادەکە تەبان بە گوێرەی ئەو کۆمپانیای کە دروستی دەکات کوالێتی مەرەکەبەکەش نەوعیەتی هەیە بۆ نمونە لەوانەیە کوالێتی هەبێت بە مادەیەکی زۆر زۆر بەسیت لە دەست بچێت مەسەلەن بۆ نمونە بەڵام ئەگەر کوالێتیەکی بەرز بێت بە ئاسانی لە دەست ناچێت مەرەکەبەکە بەڵام ئەمە بۆ ئەوەیە بۆ نمونە کە دەنگدەر هات تەئکید بکرێتەوە ئایا پێشتر ئەم دەنگدەرە بەشداری کردووە دەنگی داوە یان نا. وەکو وتم تێبینەکەی جەنابت لە جێی خۆیەتی بە تایبەتی لە پرۆسەی ئەلکترۆنی چونکی ئەگەر ئەم دەنگدەرە دەنگی دابێت و جارێکی تر بێتەوە کارتی دەنگدان بێنێتەوە بۆ نمونە بیتاقەکەی ڕێگەی پێ نادات کە لە جیهازەکەی ئەلکترۆنی دەدات دەڵێت ئەمە دەنگی داوە بۆ نمونە وەڵا پارەی زیادیان سەرف کردووە بۆ ئەم جارە مەرەکەب. مەسەلەن دەڵێت ئەمە دەنگی داوە بەڵام لە کاتی ئێستا بە بڕوای من هەر بمێنێت باشترە بە تایبەتی بۆ ئەوەی گومان لەسەر پرۆسەکە دروست نەبێت و وەکو یەک لە ڕێکارێکیش لە داهاتوو ئینجا باسی نوختەیەک کرد کرد مەسەلەی متمانە ئەمە زۆر دەور دەبینێت بەڕاستی. یانی هەتا باسی ئەو وڵاتەمان کرد کە زۆر پێشکەوتون بە تایبەتی لە ڕووی تەکنۆلۆژیا بەڵام دەنگدانەکە کلاسیکی و تەقلیدی و یەدەویە بۆ لە بەرەوەی متمانە هەیە متمانە لە نێوان دەنگدەر هەیە متمانە لە نێوان پارتی سیاسی هەیە متمانە لە نێوان دەنگدەر و پارتی سیاسی هەیە لەگەڵ کۆمسیۆنی هەڵبژاردن لە کۆمەڵگایەکە بە عام بە شێوەیەکی گشتی متمانە هەیە الحمدللە ئەوە خەریکە لە کوردستانیش مەسەلەن ئاستی ڕۆشنبیری دەنگدەر دەچێتە قۆناغێکی زۆر پێشکەوتوو بۆیە دەکرێت لە داهاتوو کار لەسەر ئەوە بکرێت مەسەلەن ئەم حوبرەش نەمێنێت بە تایبەتی لە پرۆسەی بیوێکی باوەری هەبێت. بەڵێ بەڵێ پێش هەموو شتێک. دکتۆر ئارام گەلە گەلەک سوپاس کو ئەڤرو کەتوت گەلمە دەبووی. زۆر سوپاس. مە گەلەک وەختێ تە گرت. زۆر سوپاس بۆ بەڕێزتان. وتوت گەلمە دەبیت ناڤ پرۆسەی دا تەش گەلەک ئالیە ڤەی شوپان هەڤکارێت مە دێ دیسات گەلمە دەبن. پێش ئەوەی بڕۆی دووبارە سوپاس، بەڵام ئەگەر پرسیارێکت لە هاوکارانمان هەیە، پەیامنێرەکانمان، لە جیاتی من پرسیار بکەم پرسیارێکت لا هەبێ مەسەلەن لە وەڵا دەرێ. تەنها بە تایبەت پەیامنێرەکان ئەم مەسەلەی بردنە ژوورەوەی مۆبایل ئەمە تەئکید بکەنەوە، بەڵێ ئەمە تەئکید بکەنەوە، چونکی بەڕاستی وەکو هەست دەکەم جۆرێک لە نەرمی نواندن و شلی هەیە ڕێگەی پێ بدرێت بە تایبەتی لیژنەی باڵای ئەمنی و ئەوانە، ئەمە ڕێکاری کۆمسیۆنە نابێ ڕێگەی پێ بدرێت و نابێ شلی بکرێت، نابێ نەرمی بنوێنرێت، ئینجا بە حوجەی ئەوەی وەڵا هیچ شوێنێک نییە مۆبایلی تێدا هەڵبگیردرێت، باشە بۆ ئەم گرفتە نییە مەسەلەن لە هەولێر لە دهۆک، جێی پرسیارە. بەڵام ئەم گرفتە لە هەڵەبجە هەبوو، یانی با بە سەراحەت بیڵێین و پێشتر خۆ ئەم ڕێکارە ئی ئەمڕۆ نییە ئەمڕۆ دەرکرابێت و دەنگدەرەکە لەبیری کردبێت مەسەلەن مۆبایلەکە لەگە خۆی بەجێ نەیەڵێت لە شوێنێک. ئێ ئەم دەنگدەرە کە ڕۆیشتووە هەموو سەیارەی پێیە، هەموو بە سەیارە چووە، بە پاس چووە، بە کۆستەر چووە، بەلایەنی کەمەوە مۆبایلەکە لەناو کۆستەر دادەنێم. ئەمە حوجە نییە بڵێ وەڵا ئێمە هیچ شوێنێکمان نییە لە بنکەی دەنگدان مۆبایلەکەی تێدا هەڵبگیردرێت. بۆیە بەڕاستی من گومانم هەیە لەم یەعنی شلکردنە، لەم نەرمکردنە، دەبێ کۆمسیۆن بە تایبەت توند بێت لەسەر ئەو ڕێکارانەی کە گرتتیە بەر. ئەگەر ئەم ڕێکارە مەجالێکی پێدرا بەیانی ڕێکارێکی تریش مەجالی پێدرێت بۆ نمونە یاخود چەند کاتژمێرێکی تر لەبەرەوەی پرۆسەکە هەر ئەمڕۆ و دوو بەیانە. بۆیە پێم باشە بەدواداچوون بکەن. ئەمە هەر لەو بنکەیە لە هەڵەبجە یاخود لە شوێنەکانی تر با لە هەولێریش بەدواداچوون بکەن با لە دهۆکیش بەدواداچوون بکەن. گەلەک سپاس دکتۆر ئارام نەجمەدین شارەزا پسپۆر بوارێ پرۆسەی هەڵبژاردنان دەکوت گەلمە دەبووی. گەلەک گەلەک خۆشحاڵ بووم. منیش خۆشحاڵ بووم زۆر سپاس. سەرچاوە گەلەک خێرە.